سڵاوی خۆی گەورەتان لێبێت و ئەم کاتتان بەش ئازیزان و خۆشویستان بە فێرکارێکی نوێ و گەڕامە ولاتان. لە فێرکاری ئەمجاردا باز لە ئێکسپۆرتکردن و ئیمپۆرتکردنی بوکمارکی ناو براوسەرەکانمانەکەین. واتە چون واتە ئێمە کاتێک کۆمەڵی لینک سیڤەکەین وکو ئەکێنە ئەم شوێنەوە ئەم ئەستێرەیە کە بوکمارکی پێڵێن چۆن بتوانین ئەم کۆمەڵە دینکە بکەین بە یەک فایلی HTML. ئەمە زیاتر بۆ دوای فۆرماتە بواتە کاتە کە کۆمپیوتەرەکانمان فۆرماتەکەن چۆن بتوانین بیکەین بە فایلێک و بۆی دوای فۆرمات بگەڕێنەوە ناو براوسەرەکانمان. من ئێستا بە براوسەری گوگڵ کرۆم ئەم کاراکەم بۆ زۆربەی براوسەرەکان هەر بە هەمان شێوەیە ئەچینە سەر بەشی بوکمارک پاشان بوکمارک مانەجەر. لێرەیە ئۆرگەنایزمان هەیە، لەم ئۆرگەنایزەیە لە دوو دێڕی ئاخیری ئیمپۆرت و ئەکسپۆرتمانە ئەکسپۆرتەکە بۆ ئەوە بێکاتێککە تۆ فایلەکە بکەیتە HTML گواتە دەری بینیت ئەم کۆمەڵە لینکە بکەیتە ناو یەک فایل و بکەیتە ناو کۆمپیوتەرەکەتەوە. ئیمپۆرتەکەش بۆ ئەوە بدوای بیگەڕێنیت و ئێستا ئێمە ئەکسپۆرتەکەین و پاشان دوایش بە ئیمپۆرتەکە گەڕێنەوە ناو براوسەرەکەمان. ناویشی لێنین و لار شوێنەکەمانێ ئەتوانین دای بنین بە فایلی HTML. وەک ئەبینی سیڤ بووە. ئێستا ئەم لینکانە کە لەناو بوکمارکەکەی مایە هەموو سڕینەوە. پاشان تاقیکەینەوە بزانین یعنی ئیمپۆرتێکاتەوە ناو بەرنامەکەمان. بامان شێوەچین و سەر بەشی ئۆرگەنایز پاشان ئیمپۆرتەکەین ئەمجاریان. ئەو فایلی کە دیاری لەکوێ دامانە ئەیکەینەوە وەک ئەبینین هەمووی لینکە سیڤکراوەکەمان هاتەوە ناو شوێنی بوکمارکەکەی خۆمان. هیوادارم توانی بێتم لە ڕێم فێرکاری و سوودەکتان پێ بگەێنم. خواتان لەگەڵ.